لەگەڵ دروستبوونی شەڕ لە نێوان ئێران و قەوارەی زەوێنی جارێکی دیکە پرسی داخستنی گەروی هورمز لەلایەن ئێرانەوە بووەتە بابەتێکی گەرمی ڕۆژ و ترسی لەلای زۆرێک لە وڵاتان دروست کردووە. لە ئەگەری داخستنی گەروی هورمز لەلایەن ئێرانەوە مەترسی هەڵاوسانی ئابووری و تێکچوونی پەیوەندە دیبلۆماسیەکانی نێوان وڵاتانی لێ دەکەوێتەوە. داخستنی گەروەکە کۆمەڵێک لێکەوتەی سیاسی و ئابووریشی دەبێت و ڕەنگە سەربکێشێت بۆ دەستوەردانی سەربازی. بەپێی ڕێکەوتنامەی نەتەوە یەکگرتوەکان بۆ یاسای دەریایی کە لەلایەن 176 وڵاتەوە واژۆ کراوە، هەموو کەشتی و فڕۆکەکان مافی تێپەڕبوونیان بەم گەروەدا هەیە و داخستنی تاکلایەنەی وڵاتێک دەبێتە هۆی پێشەرکردنی ئەو ڕێکەوتنامەیە. ئێران کە لە چەند ڕۆژی ڕابردوودا هەڕەشەی داخستنی گەروی هورموزی کرد، لە دوو شوێنەوە دەتوانێت گەروەکە دابخات، ئەوانی شەرێک لە دوورگەی لاراک و دوورگەی هێنگام لە پارێزگای هورمزگان کە تەسکترین شوێنی گەروی هورمزە لە سنووری ئێران. دوورگەی لاراک دەکەوێتە پارێزگای هورمزگان و 49 کیلۆمەتر چوارگۆشەیە. هەروەها دوورگەی هێنگام لە دوورگەی لاراک بچووکترە و ڕووبەرەکەی 33 کیلۆمەتر چوارگۆشەیە و بەهۆی هەڵکەوتەی جوگرافیەوە ڕۆڵی هەبووە لە چاودێریکردنی ڕێڕەوی کەشتیوانی نێودەوڵەتی. بۆیە لەم دوو شوێنە ئێران دەتوانێت بە بەکارهێنانی بەلەمی بچووک و مینی دەریایی یان هەڵدانی موشک ڕێگەی هاتوچۆی کەشتەکان بگرێت. گەروی هورمز هێڵی ترانزیتی نەوتی جیهانە و هەناردەکارەکانی بریتین لە سعودیە، عێراق، کوێیت و ئیمارات، هەروەها هاوردەکارانیشی بریتین لە چین و ژاپۆن و هیندستان و کۆریای باشوور و ئەوروپا کە جگە لە نەوت ڕێڕەوێکی سەرەکی هەناردەکردنی غازی شلی قەتەرە بۆ جیهان. قەبارەی بازرگانی ساڵانە لە گەروی هورمز بریتیە لە 685 میلیارد دۆلار، بۆیە هەر هەڕەشەیەکیان داخستنی گەروەکە دەبێتە هۆی بەرزبوونەوەی نرخی نەوت و کاردانەوەی نێودەوڵەتی بەدوای خۆیدا دەهێنێت. بە داخستنی گەروی هورمز لە یەکەم هەنگاودا بازاڕەکانی بۆرسا ڕوبەڕووی ناژێگیری دەبنەوە و هەڵاوسان ڕوودەدات و نرخی کەلوپەل و پێداویستەکانیش بەرز دەبێتەوە. هەر بۆیە پێشبینی دەکرێت هێزە سەربازیەکانی ئەمریکا لە بەحرینەوە بە مەبەستی کردنەوەی ڕێڕەوەکە هەنگاو بنێن. گەروی هورمز ڕێڕەوێکی ئاویە کەوتۆتە نێوان ئێران و عومان و ئیمارات کە ئاوەکانی کەنداو بە دەریای عەرەبی و پاشان زەریای هیندی دەبەستێتەوە و یەکێکە لە گرنگترین وێستگەکانی گواستنەوەی نەوت کە درێژی گەروەکە 96 کیلۆمەترە و لە 120 نەوتی جیهان کە بەگشتی ڕۆژانە نزیکەی 18 ملیۆن بەرمیلە بەم گەروەدا تێپەڕ دەبێت.